کوڕ و کچێن بەلای جەنابت. ئەم کوڕ و کچە خزمن. پێشتریش خوشک و برایەکی ئەمان زەواجیان کردووە، مناڵەکانیان سەقەت بوون. حەلی تۆ؟ ئەڵێی کاکە گیان ئێوە خێرتان ئەگا زەواج مەکەن. وەڵی دڵمان پێکەوەیە و زۆر زۆر حەزمان لە یەکتریە و چەند ساڵە و گفتمان ناو ئاخر عەیبە و چی و ناشتیوانی. باوە گیان مەیکەن باشترە وەک لەوەی کە بەیانی گیر بخۆم بەدەست مناڵەکانتانەوە. پیاوێک خێزانەکەی هێناوە و مارەی کردووە و ئیستا کە نەیەوێ بیگوازێتەوە ئەچێ فەحسی بۆ ئەکات کە سەیرەکا ئەم ئافرەتە هەڵگری ڤایرۆسی کەبەدە. حل. جا کوڕ و کچ لەم تەمەنە زۆر عاتفین، زۆر گوناحن، حەج چەند ڕێی لێک لێو لاو هینێکی تر. ئەلێ بەخوا کاک دکتۆر وقایە بەکارێنی، کۆندۆم بەکارێنی، شتی تر بەکارێنین، ئەوە ئەکەین، ئەوە ئەکەین، خۆم ڤاکسینەکەم. ئەلی باوجی ئەی چی لە مناڵەکەت دەکەیت؟ تۆ لەوانەیە مناڵێکت هەبێ بە ڤایرۆسەکەوە، تو جەری چ جەریمەیەکە بەرامبەر بە مناڵەو کرد کە پاش چەند ساڵێ بێ جگەری بۆ بگۆڕی؟ ئەی کاک دکتۆر ئەی ئەم کچە گوناحە ئێمە شوو نەکا ئیتر شوو نەکا باشترە وەک لەوەی کە عایلەیەک و بنەماڵەیەک و کۆمەڵێ مناڵ و وەچەی تر بەدەست خۆیەوە گیر پێ بخوات. خوا نەیفەرمووە ئیلا ئەبێ ئێمە شوو بکا و خەڵکێک بەدەستیەوە گیرۆ دەبن. خوا نەیفەرمووە دوو تەلەسیمیای minor هەردووکیان ئەبێ کۆبنەوە و زەواج کەن و لەبەرئەوەی کە دڵیان پێکەوەیە سەلەسیمیا major ێک بۆ کۆمەڵگا بخەنەوە کە خۆشیان دوایی بەدەستیەوە گیرەخۆن. بینیتانە سەلەسیمیا major ەکان چۆنن؟ ئێ خێرتانە گەیشت باوکو گیان ئەم زەواجەتان نەکردایە لە یەک جزیرەیا بوون، لە یەک مەکوکی فەزائییا بووین، وەڵا هەردووکمان ئەچووین بۆ سەر مانگ، بەس من و ئەم ژنەی تیا بوو، ئیتر کەسی تر نەبوو، نەمانکردایە ئیتر کەسی ترمان دەست ناکەوت، تووشی حەرامە بووین. یانی هەر تەواو. ئێ باوە گیان سەری ئاسمان بە پووش نەگیراوە کوڕم. ئەمنا کەسێکی تر. بڕۆن هەردووکتان شوو بکەن، زەواج کەن لە شوێنێکی ترا، مناڵێکتان ئەبێ هیچیان لەسەری دەرناکەوێ بە شەرتێک لە بنەماڵەکەیان نەبێت. برۆ مناڵی وایەتە لامان ئیستاکێنا دایکەکە یان باوکەکە دوو مناڵی هەیە، سێ مناڵی هەیە، هەردووکی هەرسێکی سەقەتن.